خۆشەویستانم سڵاوتان لێبێ ئەم کاتەتان باش، هیوای تەندروستیەکی زۆر باشتان بۆ خوازم. ئەمڕۆش کورسا تەندروستی لەگەڵتانە، کۆمەڵێک تەوەر و بڕگە و بابەتی جیاوازتان پێشکەشەکەین. ئەمڕۆ باسی بابەتێک ئەکەین کە هەر یەکێک لە ئێوە دڵنیام بیستووتانە یاخود ڕۆژێ لە ڕۆژان بەر گوێتان کەوتووە، بێگومان بە هاوکاری ڕۆشات هیوادارم کە تا کۆتایی بەرنامە لەگەڵمانە بمێنەوە. ڕۆشات سڵاو لێ بێ. سڵاو لێ بێ ئەلان. تەندروستی چۆنە؟ تەندروستی تۆ چۆنە؟ باشی؟ زۆر سپاس. زۆر سپاس، هەر باش بیت. هەر باش بی تۆش. زۆر سپاس. تەوەری ئەمڕۆمان زۆر تایبەتە ئەلەند. باس لە دەرمانێک ئەکەین کە ئەتوانین بڵێین بە شێنەیی کاریگەری لاوەکی خراپ و کوژندە دروست دەکا لەسەر جەستەمان، لە کاتێکا زۆربەی خەڵک وەکو دەرمانێکی ئاسایی ڕۆژانە ئەیخوات و زۆر بە ئاسانیش ئەتوانێ ئەو دەرمانەیان دەست بێگومان بکەوێت. زۆر ڕاستە. بەڵێ. ڕۆشاد ئەزانین کە دەرمان یەکێکە لەو خزمەتگوزاریانەی کە لە بواری تەندروستیا خزمەت بە مرۆڤایەتی و خزمەت بە کەرتی تەندروستیەکە، بەڵام وەخۆ وتی ئەگەر بێت و ئەم دەرمانە بە شێوازێکی نادروست بەکار بێنرێت یاخود زیادەڕۆیی تیا بکرێ ئەوە لە بری سوود کۆمەڵێک زیان و زیانی لاوەکی ئەگەیەنێ بە جەستەمان. ڕاستە ڕاستە وایە ئەلەند. هەر لەسەر ئەم بابەتەش هەواڵێکمان هەیە، لە هەواڵەکەیا باس لە زیانەکانی پاراسیتۆڵ ئەکەین لەسەر جەستەمان گەر بێت و ئەم دەرمانە بە ڕێژەیەکی زۆر زیاد لە پێویست وەربگیرێت و بەبێ گەڕانەوە بەلای پزیشک بەکار بهێنرێت ئەوە چی کاریگەریەک لەسەر جەستەمان و بە تایبەتی لەسەر جگەرمان دروست ئەکات. لەگەڵمان بن با ناوەڕۆکی هەواڵەکەتان بۆ بخوێنینەوە. توێژینەوەیەکی پەیمانگەی تەندروستی نیشتیمانی لە ئەمریکا کاریگەری و زیانە تەندروستییەکانی زیاد لە پێویست بەکارهێنانی پاراسیتامۆڵ لەسەر جەستە ئاشکرا دەکات. پاراسیتامۆڵ یەکێکە لەو ئازارشکێنانەی بە ئاسانی بەردەست هەموو چارەخوازێک دەکەوێت، ئەمەش وایکردووە ڕێژەیەکی زۆری چارەخوازان ڕۆژانە بەکاری بێنن، لەبەرئەوەشە ژەهراویبوون بە پاراسیتامۆڵ یەکێکە لە باوترین کێشە و گرفتە تەندروستییەکان کە لە ئەنجامی بەکارهێنانی دەرمانەوە ڕوودەدەن. ئینجا توێژەران ئاماژە بەوە دەکەن، کاتێک چارەخوازێک پاراسیتامۆڵ بەکاردەهێنێت، ئەنزیمەکانی جگەر نزیکەی 5% بۆ 10یان دەگۆڕن بۆ ماددەیەکی ژەهراوی کە پێی ئەوترێ NAPQI، بەڵام ئەمە ڕێژەیەکی کەمە و لەلایەن دژەئۆکسێنەرەکانی جگەر کە ناوی گلوتاثایۆنە کاریگەریەکانیان دادەمرکێتەوانێ. بێگومان ئەمە فرمانێکی زۆر زۆر گرنگی جگەرە ڕۆژهات، بەڵام ئەوەی مایەی نیگەرانییە کاتێک چارەخوازێک ڕێژەیەکی زۆر پارایستامۆڵ بەسەریەکەوە بەکاردێنێت، ڕێژەیەکی زۆر زیاتر لە پارایستامۆڵ دەگۆڕێت بۆ NAPQI. گلوتاثایۆنەکان ناتوانن بەرەنگاری ئەو ڕێژە زۆرەی مادە ژەهراویەکان ببنەوە، لە ئەنجامدا ئەم ژەهرانە بە خانەکانی جگەرەوە دەبەسترێنەوە و دەبنە هۆکاری مردنی خانەکان، ئەمەش مەترسی لەکارکەوتنی جگەر زیاد دەکات. بەڵێ و لەلایەکی دیکەوە پسپۆران ڕایدەگەیەنن ئەو چارەخوازانەی دووچاری ئەم حاڵەتە دەبنەوە پێویستە بە زووترین کات بگەیەندرێنە نەخۆشخانەکان لە پێناو ئەوەی بە زووترین کات چارەسەری پێویست وەربگرن و بەدووربن لە هەر ئەگەرێکی نەخوازراو. بەڵێ خۆشەویستان، پاراسیتامۆڵ وەکو وتمان یەکێکە لەو دەرمانانەی کە زۆر بە ئاسانی دەست ئەکەوێت و لە هەمان کاتیشا ئەکرێ کاریگەریەکی لاوەکی زۆر لەسەر جەستەمان دروست بکا. ئینجا حەزەکەم لەسەر توێژینەوەکە ڕوونکردنەوەیەکتان بەمێ لەسەر شێوازی بەکارهێنانی پاراسیتامۆڵ. ڕێژەیەکی دیاریکراو هەیە لە حاڵەتە زۆر زۆر توندەکاندا ئەتوانرێت لە ڕۆژێکا تا 4 گرام لەم دەرمانە وەربگیرێت، ئەمەش لەژێر چاودێری پزیشکی پسپۆردا. گەر بێت و لەو ڕێژەیە زیاتر بەکاربهێنرێ ئەوە کاریگەری لاوەکی دروست دەکا، وەکو باسمان کرد جۆرە مادەیەکی ژەهراوی دروست ئەکا کە پێی ئەوترێ NAPQI. ئەم مادەیە ئەکرێ لە ڕێگەی گلوتاثایۆنەوانێ کە دژە ئۆکسێنەرە لە جگەردا لەناو ببرێ، بەڵام لە ڕێژەی ئاسایی پاراستامۆڵە، ئەگەر بێت و لە ڕێژەکە زیاتر بێ ئەوە ئێمە بڕی پێویستی گلوتاثایۆنمان نییە تاوەکو بۆمان لەناو بەرێ، بۆیە لە ئەنجامدا ئەم کاریگەریە لاوەکیە خراپە دروست ئەکات و ئەلەند لە باری ئاساییدا ئەگەر کەسێک بێ پاراسیتۆڵ بخوا تەنها لە کاتی پێویستە ئەگەر زۆر زۆر ئازارەکەی بەقەوەت بوو 500 بۆ 1 گرام. ئەگەر ئازارەکەی نەشکا ئەتوانێت دنکێکی تریش وەربگرێ ڕۆژێک دوان لە دوای ئەوەوە ئەبێ حاڵتەکەی چارەسەر بکرێت پێویستە بزانێ هۆکاری ئەم ئازارە چیە تا جەستەی تووشی بۆ و بۆ ئەوی بتوانێت چارەسەری بکات. بێگومان ڕۆژهات وەک ئەزانین کە پاراستامۆڵ و سەرجەم ئازارشکێنەکانی تر دەرمانی بنچینەیی نین، ئەمانە دەرمانی یارمەتیدەرن، بە واتایەکی تر هەر ئازارێک بەهۆی هۆکارێکەوە دووچاری چارەخوازێک ئەبێتەوە. باشترین ڕێگە بۆ نەهێشتنی ئازاریش دۆزینەوەی هۆکاری ئازارەکەیە نەوەک بەکارهێنانی ئازارشکێنەکان، جا ئەگەر بێت و ئازارشکێنەکانیش بەپێی ڕێنمایی بەکاربێنرێت زۆر ئاساییە، بەڵام وەک هاوکارم ڕۆژهات باسی کرد ئەگەر بێت و ڕێژەیەکی زیاتری لێ وەربگیرێ وەک لەوەی کە دانراوە ئەوە بێگومان تووشی ژەهراوی بوونی جگەرمان ئەکا. جا ڕۆژهات وەک ئەزانین کە ژیری دەستکرد ڕۆژ بە ڕۆژ لە پێشکەوتنایە، ئەو پێشکەوتنانەش لە بواری تەندروستیا زۆر ڕەنگدانەوەی هەیە. بە نموونە ئێمە لەمڕۆ باسی هەواڵێکتان بۆ ئەکەین تایبەتە بە ژیری دەستکرد کە پێمان ئەڵێت بەهۆی ژیری دەستکردەوە پزیشکان ئێستا ئەتوانن بە ڕێگەیەکی ئاسانتر هۆکاری دروستبوونی ئازارەکان بدۆزنەوە. با بچینە لای ناوەڕۆکی هەواڵەکە. لە چوارچێوەی کۆمەڵێک توێژینەوە و بەدواداچوونی ورددا، پسپۆڕانی زانکۆی کوینزلاند بە هاوبەشی لەگەڵ کۆمەڵێک زانکۆی تردا، سیستەمێکی ژیریی دەستکرد پەرەپێدەدەن بۆ تێگەیشتن و دۆزینەوەی هۆکاری دروستبوونی ئازاری درێژخایەن و چارەسەرکردنی گونجاو. بەڵێ، و لە پێناو زیاتر تێگەشتن لە هۆکاری دروستبوونی ئازار، زانایان لە سەرانسەری جیهاندا بەردەوام لە هەوڵ و بەدواداچووندان. لەم توێژینەوەیەدا توێژەران سیستمێکی زیرەکی دەستکرد پەرە پێدەدەن بۆ زیاتر تێگەشتن لە هۆکارەکانی دروستبوونی ئازار و دۆزینەوەی ئەنجامی گونجاو. ئەم سیستەمە یارمەتی پزیشکان دەدات بۆ شیکردنەوەی زۆرترین زانیاری لەسەر حاڵەتە جیاوازەکان. دەرەنجامی توێژینەوەکە دەریخستووە، لە ڕێگەی ئەم سیستەمەوە پزیشکان توانیویانە زۆر بە ئاسانی کۆمەڵێک زانیاری لەسەر چارەخوازەکان دەستنیشان بکەن کە پێشتر زۆر بە ئەستەم دەستنیشان دەکران. لە لایەکی دیکەشەوە پسپۆڕان ئاماژە بەوە دەکەن کۆمەڵێک فاکتەری جۆراوجۆر کاریگەری لەسەر ئازارە درێژخایەنەکان دروست دەکەن، لەوانەش گۆڕانکارییە جەستەییەکان و مێشک و بۆماوەیی و هۆرمۆنەکان و ژینگەی دەرەوە. ئەوان دەڵێن گرنگە ئێمە لە هۆکاری دروستبوونی ئازارەکان تێبگەین بۆ دۆزینەوەی چارەسەری گونجاو. شارەزایان جەخت دەکەنەوە لەوەی هەرچەندە سیستمەکە هێشتا بە تەواوی بەردەست نییە بۆ بەکارهێنان، بەڵام تیمەکانمان لە هەوڵی تەواودان بۆ بەردەستخستنی باشترین version ی سیستمەکە. ئێمە دەتوانین لە داهاتوودا بە جۆرێک کار لەسەر زیرەکی دەستکرد بکەین کە لە ڕێگەیەوە بە ئاسانی هۆکاری دروستبوونی ئازارەکان و گونجاوترین چارەسەریان بۆ بدۆزینەوە. زۆر باشە لەم هەواڵەوە بۆمان دەرکەوت کە یەکێکی تر لە سوودەکانی ژیری دەستکرد چییە؟ بێگومان ڕۆژهات ئێمە ناتوانین کە بە هیچ جۆرێک ژیری دەستکرد دابنێین بە شوێنگرەوەی پزیشکان، بەڵام ئەکرێت یارمەتیدەرێکی زۆر باش بێت، هەر نەک تەنها لە بواری دەستنیشانکردنی ئازارا، بەڵکو هەندێک توێژینەوەشمان هەیە کە باسیان لەوە کردووە کە ئەکرێ لە ڕێگەی ژیری دەستکردەوە ماوەی دروستکردن و تاقیکردنەوەی دەرمانەکان زۆر زۆر کورت بکرێتەوە بە جۆرێک کە لە ماوەیەکی کەمدا بتوانرێت بزانرێت ئایا دەرمانێک زیانە لاوەکیەکانی چییە، ئایا دەرمانێک بۆ کێ نابێ بەکاربێنرێت، هەموو ئەمانەش بێگومان لە کۆتاییا لە سوودی چارەخوازەکان ئەشکێتەوە. کەواتە چۆن ژیری دەستکرد کاریگەری لاوەکی خراپی هەیە لەسەر کۆمەڵگە و ژینگە بە گشتی، بە هەمان شێوە ئەکرێ لە ڕووی زانست و پێشکەوتنی پزیشکییەوانێ زۆر سوودی هەبێ. ئینجا ئەڕۆینە لای هەواڵێکی تر کە زۆر پەیوەندی هەیە بە تەوەرەکەی ئەمڕۆمانەوە، ئەویش دەرزی ئاژنینە. دەرزی ئاژنین یەکێکە لەو چارەسەرانەی کە لە کۆنەوە لە وڵاتی چین بەکار هاتووە بۆ چارەسەری ئازار و کەمکردنەوەی هەندێک جۆری ئازار لە جەستەیە بە تایبەت لە ماسولکەکانە. با بڕێنە لای ناوەڕۆکی هەواڵەکە بۆ ئەوەی بزانین چۆنە. پەیمانگای تەندروستی نیشتیمانی لە ئەمریکا سوود لە کاریگەرییەکانی بەکارهێنانی دەرزیی ئاژنین بۆ ئازاری بەشی خوارەوەی پشت ئاشکرا دەکات. لە چوارچێوەی کۆمەڵێک توێژینەوە لە ئەمریکا و بە بەشداری نزیکەی 800 بەشداربووی بەتەمەن، پسپۆڕان هەستان بە بەراوردکردنی ئەو چارەخوازانەی دەرزیی ئاژنینیان بۆ کەمکردنەوەی ئازارەکانی بەشی خوارەوەی پشت بەکارهێناوە لەگەڵ ئەو چارەخوازانەی چارەسەری ئاساییان وەرگرتووە. بەڵێ، دەرئەنجامی توێژینەوەکان دەریانخستووە ئەو چارەخوازانەی چارەسەری دەرزیی ئاژنینیان وەرگرتووە زۆرترین بەرەوپێشچوون لە حاڵەتەکانیاندا بینراوە، ئەم کۆمەڵە بەشداربووە لە ماوەی دوانزە مانگدا نزیکەی هەشت بۆ پانزە جار چارەسەریان بە دەرزی ئاژنین بۆ ئەنجامدراوە و نزیکەی لە سایە 45 یان سوودێکی یەکجار زۆریان لە چارەسەرەکە وەرگرتووە و ئازاری بەشی خوارووی پشتیان کەمبووەتەوانێ. جا ڕۆژهات لە بەرامبەردا ئەو چارەخوازانەی کە تەنها چارەسەری ئاساییان بۆ ئەنجامدراوە بەرەوپێشچوونەکانیان کەمتر بوون، ئەوان تەنها 29% یان سوودیان لە چارەسەرەکان بینیوە. بەڵێ و لەبارەی کاریگەری و زیانە لاوەکیەکانەوە پسپۆران جەخت لەوە ئەکەنەوە زیانە لاوەکیەکان زۆر کەم بوون، کەمتر لە سایە یەکی زیانە لاوەکیەکان پەیوەندیان بە خودی بەکارهێنانی دەرزی ئاژنینەوە هەبووە، ئەمەش دەریدەخات کە بەکارهێنانی دەرزی ئاژنین ڕێگەیەکی بەسوود و بێزیانە بۆ بەرەو پێشبردن و کەمکردنەوەی ئازارەکان. دەرزی ئاژنین جۆرێکە لە چارەسەرە کۆنەکانی وڵاتی چین، لە کۆندا ئەم چارەسەرە بەکارهاتووە بۆ کەمکردنەوەی ئازار و فشار و هاندانی کۆئەندامی دەمار و ساڕێژبوونەوە. لە ئێستاشدا لە جیهاندا پسپۆڕان بەردەوام سەرقاڵی بەدواداچوون و لێکۆڵینەوەن لە پێناو سوود وەرگرتن لەم چارەسەرە. دووبارە سڵاوتان لێبێ لەگەڵتانین دوای ئەوەی کە باسی هەواڵی دەرزی ئاژنینمان کرد ئێستاش بۆی کە بە وردی بچینە ناو ئەوەی کە دەرزی ئاژنین چییە بزانین ئازار چییە چۆن دەرزی ئاژنین لە باشترکردن و بەرەو پێشبردنی ئازارە سوودی لێوەردەگیرێ زۆر بەڕێز دکتۆر هەڤین کەمال پسپۆڕی بێهۆشکاری و ئازارشکاندن و دەرزی چینیمان لەگەڵە دکتۆر گیان زۆر بەخێربێی. زۆر سپاس بۆ ئێوە مەمنونم. دکتۆر زۆربەی بینەرانمان ئێستا دەرزی ئاژنی نەزانن چیە ئاشنان پێی و لە یەکێک لە دراما دۆبلاجکراوەکانی کەناڵی کوردسات کە دکتۆر هۆرجۆن بوو ئەم دەرزیە باس کراوە جا پێمان بڵێ دەرزی ئاژنین چیە و چۆن لە بواری تەندروستیا سوودی لێ وەرەگیرێ؟ بەڵێ دەرزی ئاژنین لە ڕاستیە یانی چارەسەرێکی زۆر زۆر کۆنە یانی چارەسەرێکە بڵێن زیاتر چینیەکان بەکارێنێناوە تقریبا 2000 ساڵ 3000 ساڵ پێش ئێستا بەکارێنێناوە ئێستا چەند شوێنەوارێکیش دۆزراوەتەوە یانی ئەڵێ 5000 ساڵ پێش ئێستا وەکو تاشە بەرد یعنی دەرزیەکان بە شێوەی دەرزی بەکار هاتووە ئەمە لە ڕاستە یعنی هینێکی کۆن بووە بەڵام لەبەر ئەوەی بەکارهێنانی زۆر بووە ئەوروپیەکان یعنی Western theory هاتن Western theory یان دۆزیەوە چونکە ئەمە بەپی چینیەکان بێ لە لەشی مرۆڤە ئێمە هینمان هەیە channel مان هەیە 14 channel لە لەشا هەیە کە وزەی ژیانی پیا هاتوچۆکە ئەمە theory یە فەلسەفێکەیەتی ئەمی باسیەکەم لە دەرزی ئاژنینە ئەم وزەی ژیانە لە هەر channel ێکە کاتێک بلۆکە بێ تۆ کە دەرزیەکە دانی بلۆککردنەکەی نایەڵیت و بەوە چارەسەرەکە ڕووئەیە ئەمە بیردۆزێکی یعنی فەلسەفیە زیاتر بەڵام کاتێک هاتن یعنی زانستیانە توێژینەوەیان لەسەر کرد. بینیان لە کاتی پێی ئەوترێ Western theory ئەمە بیردۆزی ڕۆژئاواییە. بیردۆزی ڕۆژئاوایی ئەڵێ چی؟ لە کاتی دەرزی دانانەکانا بینیویانە مادەی ئندۆرفین ئەرژرێ. بەعزە هۆرمۆنێ لە لەشا زیا ئەکا. مادەی ئندۆرفین یەکێکە لەوانە کە خۆی ئازارشکێنێکی سروشتیە. بەو شێوەیە کەسەکە کە دائەنرێ بۆی ئازارەکەی کەمە بێتەوە. شتێکی کەمان هەیە بیردۆزی دەروازەی ئازارمان هەیە لە لەشە. ئێمە لە دڕکەپەتکە دەروازەیەکمان هەیە. کاتێک کە signal ی ئازار ئەڕوا هەمووی بۆ دەروازەیە ئەڕوا بەڵام ئێمە مەسەلەن یەکێکمان هەیە ئازارێکی درێژخایەنی هەیە کاتێک کە ئەم دەرزیەی بۆ دائەنرێ هەستکردن بەم دەرزیە signal ەکە block ی ئەو دەروازەیە ئەکا نایەڵێت ئەو signal انە بڕوا کە ئازارێکی درێژخایەن دروستیەکە لەبەر ئەوە بەم جۆرە ئازار هەستکردن بە ئازار بە شێوەیەکی کە کەمە بێتەوە. theory ێکی کەش هەیە کە ئەم کاتێک کە دەرزی دائەنێی بریناربوونێکی کەم دروست دەبێت لەو شوێنانەیە ئەمەش وا ئەکات لەش بەر سیستمی بەرگری لەش خوێن زیاتر بڕوا بۆ ئەو شوێنانەی کە دەرزیەکانی تیادا ئەنرێ بەو جۆرە چاکبوونەوە و باشتربوون ڕوئەیا لەو ئەندامەی کە تۆ دەرزیەکانە بۆ داناوە. زۆر باشە دکتۆرە دەرزی ئاژنین سەرەتای دەستکردنە بە چارەسەر یاخود ئێوە لە چی کاتێکا بڕیار ئەیەن کە ئەم کەسە بۆ ئازارەکەی پێویستی بە بەکارهێنانی دەرزی ئاژنینە؟ بەڵێ لە ڕاستیا ئەمە پێی ئەوترێ زانستی پزیشکی تەواوکەر یانی تۆ مەسەلەن چارەسەرە پزیشکیەکە بۆ کەسەکە ئەکەی بەمە تەواوی ئەکەی ینی یارمەتی دەرێکە چونکە ئێمە با ئەوە بزانین لە تەنها لە 2003ەوە ڕێکخراوی تەندروستی جیهانی دانی بەم چارەسەرە نراوە یعنی وەکو چارەسەرێکی تەواوکەر بۆ چارەسەرە پزیشکیەکان لە ساڵی 1997ەوە International Institute ی Health ی ئەمریکی دانی پیاناوە یانی تازەیە کە دانراوە بەوەی کە وەکو چارەسەرێکی تەواوکەرە بەڵام سوودەکانی زۆرە یانی دوای ئەوەی کە توێژینەوەکان کراوە و چەنەها سوودی هەبووە ئنجا دانیان پیاناوە وەکو چارەسەرێکی تەواوکەر. باشە دکتۆرە بەدەر لە ئازار شکاندن سوودەکانی تری ئەم دەرزیە چیە؟ بۆ نموونە بۆ چ حاڵەتێک ئێوە زۆر پێشنیاری ئەکەن و بەکاری ئەنێن؟ بەڵێ لە ڕاستیە ڕێکخراوی تەندروستی جیهانی هاتووە پۆلینی کردووە مەسەلەن مەجموعەی حاڵەتی داناوە وتوێتی لەم حاڵەتانەیە ئەم دەرزیانە لەسا سە بەڵگەی تەواویان لەسەرە کە بۆ چارەسەر بەکارێن لەوانە چیە ئازار شکاندن ئازاری ماسولکەی مەسەلەن ئازاری پشت ئازاری مل ئازاری ئەژنۆکان بۆ بۆ کەمکردنەوەی ئازارەکان ئازاری سەرێشەی شەقیقە زۆربەی ئازاری سەرێشەی گرژ بوون زۆربەی سەرێشەکان یانی. و یەکێکی کەش لەو حاڵەتانەی کە زۆر زۆر یعنی بەڵگەی لەسەرە کە ئەمانە لە ساسە دەرزی ئاژنین سوودی هەیە ڕشانەوە لە حاڵەتی ئەو ڕشانەوانەی دوای نەشتەرگەری تووشی کەسەکە ئەبێ یاخود دوای بەکارهێنانی chemotherapy چارەسەری کیمیاوی لەو کەسانی شێرپەنجەیان هەیە بۆ ئازاری شێرپەنجەیەکان هێشتا بەڵگەی تەواوی لەسەر نییە کە ئایا سوودی هەیە یاخود سوودی نییە. چەند هەندێک حاڵەتی کە هەیە بەڵگەکان مامناوەندن لەسەری بۆ نمونە لەو کەسانەی کە مناڵیان نابێ لە ئازاری تەهیجی قۆڵۆنە لە مەسەلەن هەندێک حاڵەتی هەوکردنی قوڕگ و لەوزەتێن و ئەمانەیە ئەمانە بەڵگەکان مامناوەندن هەندێک حاڵەتی کەش هەیە کە بەڵگەکان کەمترە مەسەلەن زۆربەی نەخۆشیەکانی کە کە ئەتوانرێ بەکاربێنرێ بەس بەڵگەکان زۆر کەمن لەوەی کە ئایا سوودی هەیە لەمانەیان نا بەڵام بە گشتی ئەوەی کە زۆر زۆر بەڵگەی لەسرە ئازارشکاندنە بە هەموو جۆرەکانیەوە و لە کاتی ڕشانەوەشا و هەندێک جاریش بۆ ئەو کەسانی کە مناڵیان نابێ. زۆر باشە دکتۆرە لە ڕووی تەمەنەوە بۆ بەکارهێنانی دەرزی ئاژنین ئایا بۆ هەموو تەمەنەکان ئەگونجێت؟ بەڵێ بۆ هەموو تەمەنەکان ئەگونجێ بەڵام هەمومان ئەزانین لە تەمەنی مناڵیە لەوانەیە زۆر زەحمەت بێت تۆ دەرزیە بکەی بە مناڵێکە و ڕازی بێ ینی لەبەر ئازاری هەیە ئەم دەرزی ئاژنینە لەوانەیە خەڵک زۆر پرسیار بکە. وەڵی خۆی چیمان هەیە ئێمە pain threshold مان هەیە ینی هەستکردن بە ئازار لە کەسێکەوە بۆ کەسێک جیاوازە بەوەی pain threshold ەوە یانی لەوانەیە کەسێک هەبێت زۆر زوو هەست بە ئازارکە کەسێک هەبێت زۆر درەنگتر pain threshold ەکەی بەرز بێ زۆر درەنگتر هەست بە ئازار بکە بەڵام بە عام ئازارێکی زۆر زۆر کەمی هەیە لەبەرەوەی زۆر باریکە و ئەنواعیشی هەیە بەڵام لە مناڵە هاتوون یعنی electro acupuncture هەیە یعنی وەکو جیهازێکە لە جیاتیەوەی دەرزی بۆ دانەی. وەکو تەزووی کارەبایە لە ئەیا لە سیستمی لەشی مناڵەکە. ئەم جیهازە هەمان ئیشی دەرزیەکە ئەکات بۆ مناڵێ؟ تەقریبەن بەڵێ تەقریبەن لەبەر ئەوەی زەختێ دروست دەکا ئێمە acupoint مان هەیە یانی خاڵی جەستەمە خاڵی ئازا ینی خاڵمان هەیە لەسەر جەستەی ئەو کەسە لەو خاڵانەیە ینی تۆ دایانێ ئیتر ئایا ئەو خاڵانە دەرزی پیا بکەی زەختی لێ بکەی بە قەڵەم یعنی stimulation ی کەی فەرقی نییە. باشە دکتۆر لە ڕووی کاتەوە کەسەکە چەند جار پێویستە ئەم دەرزیانە دووبارە بکاتەوە بۆ ئەوی بە تەواوەتی چارەسەرێکی باشی بەڵێ وەڵی ئەوەشیان لە نەخۆشیێکەوە بۆ نەخۆشیێکی کە ئەگۆڕێ و لە حاڵەتێکەوە بۆ حاڵەتێکی کە ئەگۆڕێ خەڵک هەیە لەوانەیە بەیەک جەلسە گرژیەکەی ئەمەگە زۆر نەبێ گرژی نەمێنێ. خەڵک هەیە لەوانەیە زیاتر درێژخایەن بێ حاڵەتەکەی لەوانەیە زۆر کاتی زیاتر بوێ. مەسەلەن بۆ نمونە ئەو کەسانەی کە تووشی جەڵتە ئەبن جەلەساتی ئەگەر لە پێشەوە بۆیان بکرێت سوودێکی زۆر باش ئەبینن ئەی لە مانگی یەکەما بۆیان بکرێت سوودێکی زۆر باش ئەبینن بەڵام جەلەساتی زۆر زۆری هەوێ لەوانەیە بەلایەنی کەمەوە 20 بۆ 30 جەلسەی بوێ بۆی بەتەواوەتی یەعنی ئەو ئەندامانە بکەونەوە تە تەحفیزی دەمارەکانەکەی لەبەر ئەوە کاتی تەحفیزی دەمارەکانەکەیت پێویستی بە کاتە بۆی بگەڕێتەوە و ئیش بکاتەوە. باشە دکتۆر یەکێک لە توێژینەوەکان کە پێش ئەوەی بەڕێزێ بێیتە ناو بەرنامەکە باسمان کرد توێژینەوەیەکی ئەمریکایە لەم توێژینەوەیە بۆ ئازاری بەشی خوارەوەی پشت بەکارهاتبوو کە خۆ دەزانی کە یەکێکە لەو ئازارانەی کە زۆرێک لە بەتەمەنەکان بەدەستیەوە ناڵێن و تەنانەت ئێستا گەنجانیش تا حەدێک ئەم حاڵەتەیان هەیە. جا ئێوە بۆ چارەخوازەکانی خۆتان سوودیان لێ بینیوە بە نموونە گەر کەسێک ئازاری بەشی خوارووی پشتی هەبووێ و هاتووبێ بۆ لای بەڕێزێ؟ بەڵێ بە تەئکید لە ئازاری بەشی خوارەوەی پشت و لە ئازاری شان و ملە و لە ئازاری شەقیقە و سەرێشەی گرژبوونیشە یانی بەڕاستی زۆر زۆر کاریگەری هەیە بەڵام ئەوەیە گرنگ ئەوەیە تۆ بزانی چۆنی دای ئەنێیت لە چ خاڵێکا دایانێیت و چۆنی ئەو کەسە سوودی لێ ئەبینێ. بەڵێ دکتۆرە لە توێژینەوەیەکا باس لە سترێس و قەلەقی ئەکات. بەڵێ. باس لەوە ئەکا کە سوودێکی زۆری لێ بینراوە بۆ کۆنترۆڵکردنی سترێس و قەلەقی. بەڵێ یەکێک لەو حاڵەتانەی کە بەڵگەی مامناوەندی لەسەرە حاڵەتی سترێس و قەلەقیە کە ئەڵێ سوودێکی زۆر زۆر باشی هەیە لەبەر ئەوەی autonomic nervous system ینی تۆ کۆئەندامی autonomic nervous system ئەک ینی چالاک ئەکا لەبەر ئەوە ئەمە کاریگەری ئەبێ لەسەر حاڵەتی دەروونی کەسەکە و هێورتری ئەکاتەوە. کاتەوانە. زۆر باشە دکتۆرە ئەمانی کە هێناوتە چین بە نمونە ئەگەر پیشانی بینەرانی بەی دەرزیەکان چۆن بەکارێنرێت چۆن دائەنرێ و چۆن هەڵیبژێرن کە چ خاڵێک پێویستە دەرزیەکەی لەسەر دابنرێت. بەڵێ ئێمە ئەمە دەرزی اعتیادیە ینی تۆ با یەکێکیان هەڵپچڕم بۆی ینی بینەران بینەران بیبینن کە چەند باریکە ئەمە یەکێکە لەو دەرزیانەی کە مامناوەندە چونکە بە پێی ئەو شوێنەی بۆی بەکارێنی بە پێی ئەو نەخۆشەی ئایا قەڵەو زەعیفە یعنی حەجمی دەرزیەکە و هەم درێژی دەرزیەکە فەرقەکە دەرزیەکان ئاوای باریکە بۆیە ئازاری زۆر نییە ئەمە ئەو دەرزی ئاساییانەیە ئیتر ئەحجامی زۆرە و ینی بە پێی هەم ئەستورەکەی هەم درێژیەکەی ئەگۆڕێ ئەمە دەرزی ئاسایەکانە کە ئێمە بەکارێنین بەڵام ئەم سێتەی کە ئێستا هێناومە ئەمە ئەو دەرزیانەیە دەرزی چینی کۆن ئەمە پێی ئەوترێ ئەمە چینێ کۆنەکان کتێبێکیان هەیە کە پێوترێ کتێبی کۆنانی ئیمپراتۆری زەرد لەم کتێبەیە کتێبێکی پزیشکیە تەبان هاتووە باسی ئەو ئەو نۆ دەرزیەی کردووە کە پێوترێ نۆ دەرزیە مێژووییەکە کە بەکاریان هێناوە لە کۆنا بۆ حاڵەتەکانی خۆیان، بۆ نموونە ئەم دەرزیانە کە ئاوایی درێژن ئیعتیادی وەکو ئەم دەرزیە ئاساییانەی ئێمەن. ئەتوانین ئەمانە دەری بێنین پیشانی کامێرەکەی بین؟ بەڵێ فەرموو. مەسەلەن ئەم دەرزیە ئاساییانە. ئەوە هەستەکەم. ئەوە ئەتوانین بیکەینەوە هەر چۆنێ دەریێنی. باشە. ئەمە دەرزیە ئیعتیادیە بە پێی حەجمەکانی سەیرێک ئەکەین ئەو دەرزیانەن کە ئێمە بەکاریێنین بەڵام سەیرەکەین لە هەمان کاتا دەرزی ئەم شێوەی هەیە کە بۆ بەعزە حاڵەتێ بەکاریان هێناوە هەند هەندێک جاریش بۆ بەعزە نەشتەرگەریە ئەم دەرزیانەیان بەکارهێناوە مەسەلەن بۆ نمونە ئەم دەرزیانەمانەیە کە زیاتر ئەفوڵی دەرمان بێنە. کێشەمان نیە دکتۆرە لەوانەیە بەوەی ئەمینەوە نێ ئەتوانی هەر ئاوا بەم جۆرە پیشانی شاشەکەی بیدە. ئەم شکڵانەمان هەیە مەسەلەن ئاواهیە ئەمانە زیاتر نەیان توانیوە یانی بۆ نمونە ئاوای خستویانەتە سەر شوێنەکە خاڵی acupoint ەکە یان خاڵەکە بۆ ئەوەی زەخت بچێتە سەری ئەمە پێی ئەوترێ reflexology مەسەلەن هەر وەکو هین وایە ینی بە پێی پێوترێ دەنگانەوە یعنی تۆ ئەمە دائەنەی بۆ زیاتر لە بنی پێیان لە دەستەکانیان لە گوێ بەکاریان هێناوە خسوانەتە سەر شوێنێ بە پێی تیۆریەکەی ئەوان ئەم شوێنانە ڕەبتیان هەیە لەگەڵ ئۆرگانێکا لە لەشە بۆ نمونە بنی پێ ئۆرگانەکانیان تەوزیع کردو لە پەنجەکانی پێوە مەسەلەن پەنجەکانی پێ و پێشەوەی پێ عیلاقەیە بۆ بەسەر و مل و ئەمانەوە مەسەلەن ئەمانە زەختیان لێ کردووە ڕفلێکسێکیان دروست کردووە بۆ ئەوەی لەو بەڵێ لەو کاتە ینی هەستی کردووە ئەو ئۆرگانەی بەرەو باشی ئەڕوا ئەم تیۆریانە هەتا ئێستا زۆر نەسەلمێنراوە ینی وەکو لە ڕووی زانستیەوە بەتەواتی نەسەلمێنراوە بەڵام ئەوەی سەلمێنراوە ئەوەیە کە تۆ ئەڵێ لە دەستا لەگەڵ لە بنی پێ و گوێچکەکانە ئێمە nerve ending مانە ینی کۆتایی دەمارەکانمان هەیە کە تۆ stimulation ەکەی تەحفیزی ئەەکەی کاریگەری باشیانە بێ لە بەرەوەی مادەی ئیندۆرفینە ڕژی کە مادەی ئیندۆرفین و nor سیرۆتۆنین و norepinephrine ڕشت هەم mood ی کەسەکە چاکە بێ هەستەکە دڵی خۆشە سیرۆتۆنین هەمومان ئەزانین هۆرمۆنێکە خەڵک دڵخۆشەکە norepinephrine ئازار کەمەکاتەوە تەنانەت ئەو حەبانەی بۆ هێورکردنەوە بەکارێنن ئەمانە زیا ئەکەن لە لەشە بەو شێوەیە کار ئەکەنە سەر جەستە ینی ئەم ئازار کەمەکەنەوە هەم mood ە چاکەن دڵخۆش ئەکەن هێور دەکەنەوە. بەڵێ دکتۆرە من هینەکەی وایە لە ڕووی زانستیەوە لێکدانەوەکەی بۆ دروست بۆ دکتۆرە ڕسمم بینیوە بۆ نمونە دەرزی ئاژنیان بۆ پشتی کەسەکە بەکارهێناوە یەک و دوان نەبووە ڕێژەیەکی زۆر زۆر لە دەرزی ئاژنینەکەی بۆ بەکارهێنراوە یعنی بۆ هەموو حاڵەتەکان هەر بەم جۆرەیە ینی لە یەک کاتا چەند دەرزیەکی بۆ بەکارهێنرێ یان چۆنە؟ حاڵەتەکە ئەگۆڕێ بەڵام ئەو ئەو ڕێگایەش ڕێگایەکی هەڵە نییە، چونکە ئەوە stimulation ی چییە کە هەم ڕێژەیەکی زۆر ئیندۆرفین لە لەشا بڕێژرێ لەوانەیە پێویست نەکا ئەو دەرزیە بەو ژمارە زۆرە دانێ بەڵام لە هەموو حاڵەتێکە زیانی نییە لەبەر ئەوەی تۆ هەم مولولەی خوێن یانی خوێن هێنان بۆ ئەو شوێنە زیائەکەی لەبەر ئەوە خۆراک و ئۆکسجین زیاتریە بۆ شوێنەکان پاشەڕۆژ زیاتر ئەڕوا کە خوێن هاتوچۆ زیاکە لەو شوێنەیە کەواتە چارەسەربوون زیاتر ئەڕوا خاسەتەن بە تایبەتی لەو کەسانەیە کە مەسەلەن ئازاری پشتەکە بەوەی ئازاری ماسولکەوە بێ ینی سوودێکی زۆر زۆری هەیە بۆ ماسولکەکە ئەگەر بە پێی ینی بەوەی ئازاری دەماریشەوە بێ و بێ ڕێگا چارەی کە وەرگێ. باشە دکتۆر وەکو زیانی لاوەکی ئایا بەکارهێنانی دەرزی ئاژنین زیانی لاوەکی بۆ کەسەکە دروستەکە؟ وەکو زیانی لاوەکی تەنها ئەوەیە کە تۆ ئەم دەرزیانە یەکەمیان یانە بێ ئەو type ە بێ کە تەعقیم ئەکرێتەوە تە نەوعێکی هەیە کە لەوانەیە تەعقیم بکرێتەوە واتە دووبارە بەڵام ئێمە ئەوانەی کە بەکارێنن زیاتر هەر ینی ڕۆژانە ئیتر کە بەکارێنی بۆ کەسە فڕێ ئەی باشترە فڕێ بگرێ بەس ئەنواعی هەیە مەسەلەن وەکو ئەم ئاسنا کۆنانە کە بەکاریان هێناوە تەبان تەعقیمیان کردوتەوە ئەوەیە کە نەخۆشی گواز نەخۆشی ئەو نەخۆشی ڤایرەسەکان مەسەلەن کە بەدی ڤایرۆسی ئایدزە یعنی ئەوانەی کە لە ڕێی خوێنەوە نەقڵە بن نەخۆشیەکە نەقڵکە ئەوە زیانێکێتی لەو کەسانەی کە خوێن بەربوونیان هەیە مەسەلەن نەخۆشی خوێن بەربوونەکانیان هەیە یاخود هینیان هەیە مەسەلەن خەپەی خوێنیان کەمە یاخود لەسەر ئەو دەرمانانەن کە خوێن ڕوونەکەنەوە بە ڕێژەیەکی زۆر لەوانەیە شین بوونەوە دروستکە زیانێکی لاوەکی یعنی ئەمەگە گرنگ نییە چونکە تەنها شین بوونەوەیە ئەنی زیانێکی کەی نییە. زۆر باشە ئەی دکتۆرە ڕێنمایی لە دوای ئەنجامدانی دەرزی ئاژنینەوە چیە بۆ کەسەکە؟ بەڵێ وەکو هەموو چارەسەرکردنێکی ئازاری کە کە کەسەکە بێ پێویستەکە هەم ئاگای لە خۆی بێ هەم وەرزش بکە ئەگینا وەکو ڕێنماییەک تایبەت بە دەرزی ئاژنینەوە بێ نەخێر هیچ ڕێنماییەک نییە. باشە دکتۆر ئەگەر ئێستا بە گشتی باسێکی ئازار شکاندن بکەین پرۆسەی ئازار شکاندن خۆی چییە؟ و بە نمونە ئێستا باسی دەرزی ئاژنینمان کرد کە وەکو چارەسەرێکی یارمەتی دەر هاوڵاتیان ئەتوان سوودی لێ بینن بەڵام لە ناوەڕۆکە ئازار شکاندن چییە و گونجاوترین ڕێگە بۆ ئازار شکاندن بەلای ئێوەوە چییە؟ بەڵێ خۆی پێش ئەوەی بڵێین ئازار شکاندن چییە بێ بڵێین ئازار چییە وانە؟ باشە بێگومان. چونکە ئەگەر نەزانین ئازار چییە نازانین ئازار شکاندن چییە. ئازار چییە؟ یانی هەموومان وازانین ئازار شتێکی خراپە. بەڵام لە ڕاستیا ئازار شتێکی باشە چونکە ئەو signal ی بەرگریی لەشە یعنی کە پێت ئەڵێ وەرە لەشی من نەخۆشیەکی تیایە یانی گەر ئازار نەبێ ئێمە وەکو بۆ نمونە لە شێرپەنجە کە ئازار درەنگێت یعنی شتێکی خراپە لەبەرەوەی ئێمە لەوانەیە نەزانین شێرپەنجەمانە تا ئازارەکە دروست دەبێت بەڵام signal ی بەرگری لەشە ئەینێرێ یعنی دەمارەکان ئەینێرن signal ەکە ئەنێرن پێت ئەڵێن وەرە کێشەیەک هەیە لە لەوینە ئێمەش بۆی حەلی کەین ئەبێ بین کێشەکە حەلی کەین ئازار ئەنواعی هەیە مەسەلەن بە پێی pathophysiology ەکەی مەسەلەن ئازاری nociceptive مان هەیە و ئازارێ مەسەلەن تووشی ڕووداوێک ئەبین بریناریەک دروست دەبێت تووشی سوتانێک ئەبین یەکسەر لەش وەرگرەکانی ئازار ئازارەکە signal ی ئازار وەرەگرن ئەیبەن بۆ دڕکە پەتک مێشک ئاگادارەکەنەوە مێشک تەحلیلەکات و سیستمی بەرگری لەش ئەخاتە ئیش ئەمە جۆرێکە لە ئازار ئازاری دەمارمان هەیە بۆیە ببوورە باسی نەوعەکان یەکەم چونکە ئازار شکاندن ئەبێ نەوعەکەی بزانم بۆی بزانم چی بۆ بکەم ئازاری دەمارمان هەیە ئەم ئازاری دەمارە یعنی خەلەلێ لە دەمارەکانە هەیە لە دەمارە خانەکە یا سیستمی دەماری ناوەندیە هەیە ئەم خەلەلە وا ئەکات هەست بە ئازار بکەی بەڵام ئازار نییە بە تەنیا سڕبوون و تەزین و مێروولەکردنی لەگەڵایە. نەوعێکی کە ئێستا لە پۆلینی تازەی ئازارا هەمانە پێی ئەوترێ nociplastic واتە سەیرەکەی خانەکان هیچ موشکیلەی نییە سیستمی دەماریش هیچ کێشەی نییە دەمارەخانەکانیش کێشەیان نییە بەڵام process کردنی ئازار لە لایەن مێشکەوە هەڵەی تیایە یانی signal ی ئازار غەڵەت وەرەگیرێ غەڵەت تەحلیلی بۆ ئەکرێ لە مێشکە ئەمە زۆر زۆر ئێستا زۆر باوە لە نەخۆشی fibromyalgia هەیە سەیرەکەی نەخۆشەکە هەموو فەحسەکانی تەوا یعنی هیچی مشکیلەی نییە مەسەلەن ئەشعەکانی هەمووی تەواوە دایمە لە ئازارێکی درێژخایەنیشایە ئەمە کێشە لە process کردنی مێشکە بۆ لێکگانەوەی ئازار بۆ نمونە لەو کەسانەیە دەسێکی تێوەبەی مێشک بە ئازار تەحلیلیەکە نەوعێکی کەمان هەیە psychogenic pain ئەمەیان چیە کێشەی دەروونی و سۆزداری لەوانەیە جۆرێک لە ئازارە بۆ دروستکەن بەڵام لە ڕاستیا کێشەکە لە شانەکان و لە دەمارەکانی شان نییە بەڵکو لایەنی دەروونی ئەو کەسەیە واستەکە ئەم نەوعانەمانەیە لە ئازار بۆی ئازار شکاندنیش بکەین ئەبێ نەوعەکە جیاکەینەوە بۆ نموونە لە nociceptive ە مەسەلەن ئازاری سووتانییە، برینارییە ینە بەپێی حاڵەتەکە ئازاری هەوکردنی جومگەیەکە بەپێی حاڵەتەکە ئەتوانین ئازارشکاندنی بۆ بکەین ئایا ئازارشکێنە دژە هەوکردنە ناستیرۆیدیەکانی بۆ بەکارێنین لە ئازاری دەمارە دژە پەرکەمەکان و هێورکەرەوەکانی بۆ بەکارێنین لە ئازاری ماسولکەیە مەسەلەن ماسولکە خاوکەرەوەکانی بۆ بەکارێنین و ئێستا ئێمە ڕێکخراوی تەندروستی جیهانی ladder ێکی هەیە پەیژەیەکی هەیە بۆ ئازار شکاندن بەڵام بۆ نمونە ئەڵێ لە پەیژەی یەکەمە ئەم نەوع ئازار شکێنەک ئەم بەکارێنە لە پەیژەی دووەمە هەتا ئێستا سێ پلەمان هەبووە لە پەیژەکە ئێستا پلەی چوارەمی بۆ زیا بووە ینی جگە لە دەرمانەکان کە ئەگاتە opioid ەکان لە دەرەجەی سێیە لە پلەی سێیە کە تۆ opioid ە بەقوەتەکان یعنی ئەو ئەو ئازارشکێنانەی ئالوودەبوون دروست دەکەن کە پێیان ئەوترێ opioid ەکان بەکارێنین، ئەمە بە تایبەتی لەو کەسانەی ئازارێکی درێژخایەنیان هەیە بە هیچ کۆنترۆڵ نابێ و لەو کەسانەی شێرپەنجەیان هەیە. ئێستا پەیژەی چوارەممان هەیە کە ئەم ئیشەی ئێمەیە، Interventional Pain Management، یانی تۆ تەداخولیە، یانی تۆ تەداخولەکەی ئەو شوێنەی ئازاری هەیە یەیت دەرزی لێ ئەیت، ئایا ئەو دەرزیە دژەهەوکردن بێ، regenerative ەکان بێ ئەوانەی کە یعنی تازەکەرەوە و ساڕێژبوونەوە ئەنجامەیەن بۆ نمونە پلازمایە stem cell ە خانەی کۆرپەلەیەکانە یعنی ئەمانە هەمووی prolotherapy مانەیە ئێمە ئەمانە بەعزە جارێ ئێمە ناچارە بین radiofrequency ینی کە ئەمە بڵین ناچارە بین ئەو دەمارەی مەسئولە لە دروستکردنی ئەو ئازارە سڕی ئەکەین بە ئامێرێک کە پێودرێ ئامێری radiofrequency ئەمانە هەمووی تەریقەن بۆ ئەوەی ئێمە ئازار شکاندن بکەین. زۆر باشە دکتۆرە ئێمە لە سەرەتای بەرنامەکە باسمان لە خراپ بەکارهێنانی پاراسیتامۆڵ کرد وەکو ئازار شکێن اینجا ئێستا کە تۆ لێرەیە باسی پەیژەی ئازار شکێنەکانە بۆ بینەران کرد. ئامۆژگاری و چێ بۆ ئەو کەسانەی هەر جۆرە ئازارێکیان ئەبێ بەبێ ئەوەی بگەڕێنەوە بۆ لای پزیشکی پسپۆر بزانن جۆری ئازارەکەیان چۆنە یەکسەر پەنا ئەبەنە بەر ئازارشکێنە توندەکانی وەک پاراسیتامۆڵ و دایکلۆفیناک و ئەم جۆرە دەرمانانە. ئایا ئەکرێ خۆی ئاوا قەرار بە ئەم دەرمانە بەکاربهێنێت؟ بەڵێ لە ڕاستیە ئێمە بۆ ئازاری کورتخایەن یەعنی ها بڵێن کێشەیەک دانێ شتێکی بەسیتە مەسەلەن ئەتوانێ کەسەکە ها ئێمە حتا لەوانەیە ئێوە بزانن لە سەیدەلێکانە شتێکمانەیە over counter ە ینی تۆ ئەتوانی بەبێ وەسفەی پزیشک لەوانەیە هەندێ دەرمانی ئازارشکێن فرۆشی بەڵام ئایا تا چەند ئەو کەسە ئەتوانێ بەکاری بێنێ ئەوەیە خاڵەکە مەسەلەن تۆ ئازارێکی کەم تەبێ لەوانەیە پاراسیتۆڵێ چاکی بەڵام ئەگەر ئەو پاراسیتۆڵە مەسەلەن لە ماوەی هەفتەیەکا تۆ بەکارێنا و ئازارەکە بەردەوام بوو دیارە یعنی خەلەلەکە لەوەیە کەواتە کێشەیەک هەیە لە جەستەتا ئەمە ئازاری کتوپڕ نییە ئازارێک کە کتوپڕە و یەت و ئەڕوا بەڵکو ئەچێتە خانەی ئیتر دوای سێ مانگ ئەچێتە خانەی ئازاری درێژخایەن لەبەر ئەوە ئەبێ کێشەکە چارەسەر بکەی بۆ نمونە ئێمە وا نەزانین ئەم ئازار شکێنانە هەندێکیان لەسەر جگەر ئیشەکەن هەندێکیان لەسەر گورچیلە ئیشەکەن یعنی لەبەر ئەوە کە تۆ زۆر ئەی خۆیت یان جگەرە پەکی ئەکەوێ یان گورچیلە و پەکی ئەکەوێ بۆیە باشترین حەل بۆ کەسێک کە ئازارێکی بۆ دروست دەبێ و لە ماوەی دوسێ ڕۆژە حەل نابێ ئەوەیە بچێتەوە ڕای پزیشکی و پسپۆڕەکەی وەرگێ بۆ ئەوەی بۆی پێی بڵێ چ حتا بەکارهێنانی ئازارشکێنەکان بۆ نمونە ڤۆڵتارینە پرۆفینە سیلیکۆکسیبە ئیتریکۆکسیبە ینی ئەمانە هەمووی هەر یەکەی بە پێی حاڵەتەکە ئەگۆڕێ مەسەلەن ڤۆڵتارین بۆ هەموو کەسێ نابێ ئەوانەی گەدەیان کێشەی هەیە ئەوانەی زەختیان هەیە ئەوانەی نەخۆشی دڵیان هەیە ناتوانن بەکارهێنن هەندێ جار هەندێ چارەخوازیە بۆ لای من ئەڵێ وەڵا خوشکەکەم تۆ ئەمە و بۆ نووسیوە منیش چووم ئەمەم بەکارهێناوە سەیرەکەم ڕاستە لەوانەیە ئازارەکەی کۆنترۆڵ بێ بەڵام زەرەری هەبووە بۆ نمونە خوشکەکەی نەخۆشی دڵی نەبووە شەکەی زەختی نەبووە بەڵام بۆ ئەم نابێ لەبەرەوە زۆر زۆر گرنگە یعنی بزانێ کێ بۆچی بەکاری ئێنێ. سپاس زۆر دکتۆر کە ئەمڕۆ لەگەڵمانا میوان بووی ئەرکەی کێشاوە هیوادارم بە گشتی بینەران سوودیان لە قسەکانت و لە بڕگەکەی بەڕێزێ بینیبێ. لەگەڵمانا بمێنەوە وچانێکی کورت وەرەگرین دوای ئەم وچانە ئەگەڕێینەوە لاتان.